دانیشتوانی گەڕەکی مزگەوتی گەورەی ناحیەی باسرمان ئەوانەی ماڵیان لە باسرمەش نەماوە بانگ هێش کراونەتەوە و یەکتر بینینەوە هەمووانی دڵخۆش کردووە. ئێمە وەکو نوێژ خوێنانی مزگەوتی گەورەی باسرمە هەڵساین بە ئەنجامدانی ئەم گەشتە بەهارە. هەدەف و ئامان زمان ئەوەیە تەنها مەحەبەت و خۆشەویستی و یەکتر دیتن و جەژنە پیرۆزانە و بابەتانەیە. جێگای کەیفخۆشیە لە مامۆستایانی ئاینی کە لەو جۆرە کات وەخت و ساتانەدا کە ئینسان دێتە ناو ئەو کەسکایەتی و ئەو بوهارە و ئەو ئاو و جیا و گوڵ و گولزارە تەبان ئینسان دری پێ خۆشە بی و دری پێ فەڕاحە بی و هەم تەعارفە و هەم محبەتە و هەم خۆشیە. بەهرام جەبار ساڵانە دانیشتوانی گەڕەکی مزگەوتی گەورەی باسرما لە ڕۆژێکدا کۆ دەکاتەوە. ئەو دەڵێت ئامانزمان پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتیەکان و بەهێزکردنی گیانی برایەتی نێوان دانیشتوانی گەڕەک و بە یەکتر شادبوونەوەی دراوسێکانە. دیارە بەناوی مزگەفتی خۆمان مزگەفتی گەورەی باسرما ئەو گەنج و ناوانان لەوێن دەرێنە پێیان خۆشە خزمەتی ئەو خەرەکەی بکەنە ئەو مامەسایە بەڕێزانە لۆکلێک نێزیک بوونەوەی ئەوەی ئەو مامەسایانە هەموو لێک نێزیک بن ئەو خەرکە هەموو لێک نێزیک بتۆچکە هەموو نەوە خەرکن گاز کردیە فەرقن بە یەک بەشەری نەکردیا برایەتین لە هەموو شتەش پێ گەورەترە بەڕاستی بە برایەتی ئەگەینە هەموو شتەشی ئەگەر لە برایەتی دەربسی یعنی بەڕاستی پێن وایە ئیشەکەش سەر ناگری لۆ خواش نییە. هەزە ئینشاءالله ئەمە خوان ئەو خەرکە گاز کردی و بە برایەتی و بە ئیخلاسی ئینشاءالله لە بۆ خودای گەورە ئەو هەموو لێرە پێکەوە کۆبوونەوە زیاتر بۆ یەکتر ئاشنابوون و زیاتر پێکەوە تەحاروفی دووبارە و سێبارە پێکەوە دانیشتنە بەڕاستی کەمەجەگە دەستخۆشیە بۆ مامۆستای مزگەوت و کاک بەهرام و گشت ئەو گەنجانێک کە پێکەوەستاینەوە بەنسبەت ئەوەشکەوە خۆ یەکێک لە خاڵە ئیزابیەکانیشەوە بوو لە چەندان شار یعنی لە چەندان شار و جێگا مثلا لە کۆیە لە منتیقەی بادینە لە هەموو شارەکان بەشداریان کرد یعنی ئەوشێک یەکێک بوو لە شتە خۆشەکان. مولاي صلي وسلم دائما أبدا. ئەم کۆبوونەوەی دانیشتوانی گەڕەکی باسرما لەسەر یەکخوان تا ئێوارە بەردەوام بوو بە سرود و وتار و قسەی خۆشیان بردەسەر. بەرەو پێشچوونی تەکنەلۆژیا و سەرقاڵی بە کار و کاسبیەوە دۆست و خزمانی لێک دوور خستۆتەوە بەڵام ئەم جۆرە بۆنە کۆمەڵایەتیانەوە دەکات پەیوەندیەکان بە توند و تۆڵی بمێننەوە و بەها کۆمەڵایەتیەکان پارێزراو بن. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام ناحیەی باسرما.